بڕیارە لە مانگی ئاری ئەم ساڵ هەڵبژاردن لە عراق بەڕێوە بچێت و تا ئێستا چەندین ناوپەیمانیش بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکان دروست بووە. بەڵام ئەوەی جێگەی نیگەرانیە کورد نەیتوانیوە یەکلیستیە بێت. سەرۆکی فراکسۆنی یەکێتیش لە ئەنجومەنی نوێنەرانی عراق بۆ بەفیڕۆنەچوونی دەنگی کورد لە ناوچە جێناکۆکەکان داوای یەکلیستی کورد دەکات. دوازدەی پێنج هەڵبژاردنەکرێ. دیارە هەندێک هاوپەیمانی گەورە دروست بوونە لە عراق. ئەو هاوپەیمانیە گەورەن. ململانێ قورسەکەن بەداخەوە ئێمە لە کوردستان یاخود لایەنە سیاسەکانی کوردستان تا ئێستا هاوپەیمانەتیشی گشتیمان نییە. دروستکردنی هاوپەیمانەتیەکی کوردستانی لە ناوچەکانی دەرەوە زۆر گرنگە بۆەوە یەک دەنگەکانمان کۆ بیتەوە دوو بۆ ئەوەی خەڵکەکە بە بێدڵنیاییەوە دەنگ بدا بۆ ئەوی ناکۆچەکانی ئێرە کاریگەریان لەسەر وێنە بێ ئەو بارە لارەی مووسڵ و سەلاحەدین و کەرکوک و دیالۆ ئەوانە تێککەوتون ڕاست بکرێتەوە بە هەمووە. جارێ من پێم وابێت دەرفەت ماوە و ئومێت دەکەم هەموو لایەنەکان بە لەبەر چاوگرتنی کۆناغەن هەستیارەکە بە لەبەر چاوگرتنی ئەرچی سەرشانی هەموو لایەکمان بتوانین هاوپەیمانیت یەک دروستکەن بەتایبەت لە کەرکک هاوپەیمانەتی عەرەبیە هاوپەیمانەتی تورکمانە ئەوەی نییە هاوپەیمانەتی کوردستانی. سەبارەت بە ناردنی موچەی فەرمانبەرانی یارێمی کوردستان لەلایەن حکوومەتی عراقەوە سەرۆکی فراکسۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەرانی عراق ڕایدەگەێنێت سەرۆک وەزیرانی عراق دەتوانێت پێش دووردبینی لە ناوی فەرمانبەران موچە بنێرێت بەڵام مەبەستی نییە و یاری بەکات دەکات. ئابادی هەفتانە ڕۆژێک باسی هەرێمی کوردستانەکە هەموو جارشڵی ئەینێرم و ناشی نێرێ ومێت دەکەین بینێرێ بەڵام خۆ پێویستە لە زیاتی موچە بنێری بەشی هەرێمی کوردستان بنێرێ چونکە موچە لەسەر حکوومەتی عراقی نییە موچە لە ناو بەشی هەرێمی کوردستانە لە بودجەی عراقی کە پێویستە بینێری لەوێش حکوومەتی هەرێمی کوردستان موچە بنێری بەڵام تا ئێستا ئەوەی ئێمە دەیبینین هەردەستی دەستی کردنە هەر خۆلێ جێلکردنە و ناینێریتن بۆ ئەوەی فشاری زیاتر بخاتە سەر حکوومەتی هەرێمی کوردستان بۆی دەست بە گفتوگۆنەکە بۆی لە بەرامبەر خەڵک و دنیاش بڵێ ئەها من موچە نێرم و مەسلەکە وردبینیە تا دەستی دەستی پێکە دوایەخە. ئەجینا بەڕاستی وردبینی هیچ بیان و نییە بۆ نەناردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عراق پشتی کوردی لە بەشە بودجێ عراق لە سەدا 17 بۆ سەدا 12.6 کەم کردوتەوە. ئەمەش نیگەرانی کوردی لێکەوتوتەوە. فراکسۆنە کوردیەکانیش لە ئەنجومەنی نوێنەرانی عراق بڕیاریان داوە ئەگەر پشتی کورد لە بودجا وەکو خۆی لێ نەکرێتەوە ئەوە دەنگ بە پرۆژە بودجێ عراق نادەن. ئەڵگورد ئەحمەد کورساد نیوز هەولێر.